باش دەزانین کە زۆر دڵگرانی بەوتەی ئەو بێباوەڕانە لا وەختە خۆت دەکوژی ئەوەندە داخیان لێ خۆی و خەفەتیان لێ خۆی قسەکانیان مەدەی پێغەمبەری خوا پشت بەخوای گەورە بەست ئەوانەی کە پێغەمبەری خوا پێی دڵگران بوو زۆر خەفەتی قورسی هەبوو قد نعلم أنه لا يحزنك الذي يقولون باش دەزانین کە زۆر دڵگرانی بەوتەی ئەو بێباوەڕانە لا تحزن عليهم خەفەتیان لێ مەخۆ دع أذاهم وتوكل على الله جو بە قسەکانیان مەدەی پێغەمبەری خوا پشت بەخوای گەورە بەستە سبحانه وتعالى فلا تذهب نفسك عليهم حسرات وەختە خۆت دەکوژی ئەوەندە داخیان لێ خۆی و خەفەتیان لێ خۆی فەرامۆشیان کە ئەها پێغەمبەر صلی الله عليه وسلم خەفەتی بۆ خۆی نەبوو بۆ ئەو بوو کە ئەو خەڵکە نەچنە جەهەنەم بۆ ئەو بوو کە ئەو خەڵکە ڕزگاریان بێ بەرەو بەهەشت بڕۆن